خوا ئاگای لێ لە کۆنە زیاتر لەنگە زیاتر شتێکی باش بانیوە نەبوو. بەڵێ ئەو کاریانە دوێشەو کۆڵان ئاڤا با بێڵم تڕێلەیەکی هێنا، تڕێلەیە زۆر گەورە بوو، کە هات دەیرەوە لە بەردەم ماڵی من ڕۆیشت، نەوەستا، زۆر درێژ بوو، ڕۆیشت تا ڕاستێ وەستا. کە هات با بێڵم تەقریبی هەنێ دۆشەکە کۆن تازەی لە دواوە دانیابوو، 10 15 20 دۆشەکێک لەگەڵ هەنێ بەتانی تازە. من خۆم لە تەک لۆریەکەوە بووم، با بێڵم کە کەناڵینەکانی چانکرۆ ڕاستە و خۆیش هەبوو. دوای چووە تازەکانی تەوزیع کرد، ئەوانەیان ماتۆر بە دوایەوە بوو، نام لە کوێ هاتبوو، وتیان لە قەل مۆفەر و قەلنجیرەکان هاتوینە دایە. ئەوانە ڕۆیشت. دوای با بێڵم ئەوەکان من یەکێ لە خوشکەزاکانی خۆم مناڵەکەی خۆم شۆ سەر لۆریەکە تەوزیعیان نەکرد. خوا ئاگای لێ لە کۆنە زیاتر لەنگە زیاتر شتێکی باش ببانیوە نەبوو. ئەوەی بە کەڵک هات بە عەلاگەیەکیان هێنا، مناڵی هەڵی ڕێژات لە بەردەست نالی هەڵی ڕێژە. بەزادی خوا هەمی بەیانی مکردمە ناو سیارەی شارەوانی و فڕێمدا. این مناڵی هێنای سێرەکەی هەمی پێڵاوی لەنگەی و جیزمە و عەلاگەی هینا شتە کۆنەیە لەنگە. کاکە خۆ چەمچەماڵ سواڵ ناکات، ئێمە لێمان کە لێمان قومیا خۆ سواڵ لەنگەمان بۆ چییە؟ ئێمە یعنی شتی خراپ، ئەو شتە خراپانەی کە تێ تۆ فڕێدەی بۆ چیتە؟ ئیسەی سەربانەکە ئێمە ئەوە نە کۆنە پێڵاو کۆنەی تیاوە گەوانە. ئێمە کە تێ شتێ باش کە با بێت با پێڵم نییە کە شتێک هاتووە با بێڵم مەشەتە میلە کاک ملکۆ با بێڵم بەڕاستیەوە خۆی وەستاوە، هەرچی کراوە با بێڵم یەک شتێ تەوزیعات کراوێت، شتی بە هاوردەوە بۆمان بڵێ نهاتووە، لەگەڵا خۆی هاوردێتی، بە سیارەی خۆی هاتووە، زەخیرەی هاتووە، ماڵ بە ماڵ با ماڵ ناومانی نووسیوە، نەوترا ئەمە تۆ ئەوە تۆ. بەس با بێڵم کۆمەڵی هاتوونە، یەک کۆمەڵێتری لە شوێنێتر هاوردووە، شتێکی هاوردووە، پارە هاتووە. با بێڵم وەڵایی کۆمەڵی یەکگرتووش بەڕاستی با بێڵم نییە هاوکاریەکە نییە بەخشین، بەڕاستی هاتوونە هەمیان بە هاوکاری باشوە هاتوونە، پاریان ناوە. یعنی با بێڵم زۆر زۆر دەستگای بەرزانیش هاتووە، هەر با بێڵم نیە ئەوانیش هەر باش بوونە باقی، یعنی هاوکاری و خەڵکیان کردووە. یعنی شتی باش کە بە شتەکە باش بێ خەڵک باسیەکات. یعنی من کە کۆنەیە بێ چی لێ بکەم؟ من ئاڤا تۆ شتی با بێڵم خراپی ناو کامەی چاک مشتی خرە کۆنم بۆ چێچی لێ بکەم؟ وەرە پێم بڵێ والله وبالله وتالله با بێڵم هاوردێتی بە علاگە 10 علاگە 15 علاگان ئەلوان فڕێ داوە. کەشتی بەیانەکەی من بینیومە خۆم لەیلا ئەلێ ماڵ مامەتانێ بینیمامی کۆنەشت فڕێ دراوە، ئەو بە کەڵک چی دەکاگە؟